باس لە هونەری وێنەکێشان دەکەین لە لای منداڵان، چۆن مامۆستایان لە ناوەندەکانی خوێندن و لە ناوەندە جیاوازەکاندا، هەروەها دایک و باوکان لە ماڵەوەش دەتوان ڕۆڵ ببینن لەوەی کە منداڵەکانیان فێری هەندێک جۆر لە وێنەکێشان بکەین. باسی لە جۆرە جیاوازەکانی وێنەکێشانیش دەکەین. بەگشتی مناڵان دەتوانن ئاسانتر فێری کامنیان بن؟ ئەو منداڵانی کە خۆیان بەهرەمەندن، واتە هەر لە تەمەنێکی بچووکەوە خۆیان دەستێکی ڕسمیان هەیە. هەندێک مناڵیش خۆم ئاساکە بە هیچ شێوەیەک دەستی ڕسمی نییە مامۆستا. طبعا ئیتر بەگشتی باسی و بابەتاناکەین کە هەندێک سکێش و هەندێک هونەر هەیە کە بەکاردێنێ بۆی هەندێک وێنە ئاسانتر دروست بکرێت. مامۆستا سامان عوسمان، مامۆستای هونەر، ڕاستەوخۆ لە ستۆدیۆ لەگەڵ ئێمەدا ئامادەیە. مامۆستا گیان، بەخێر بێی. هەربژی، سپاس. سپاس بۆی لەگەڵ ئێمەی. مامۆستا، با یەکەم جار باسی لە جۆرە جیاوازەکانی وێنە کێشان بکەین. ئیتر هەندێک جار وێنەی سروشتە، ڕوخسارە، هەندێک جار زەخرەفەیە دەکێشرێت. بەڵێ، تەبعەن هونەری شێوەکاری زۆر جیاوازە لەگەڵ هونەرەکانی ترا و شێوازێکی زۆریشی هەیە. وەک تۆڵەی هەر لە سەرەتاوانە لە هێڵەوە دەست پێکات. وەکو مەدارسەکان، قوتابخانەکان، کۆمەڵی قوتابخانەمان هەیە کە واقعیە و سریالیە و تەجرید و ئەم شێوانە، بەڵام بە وەکو باز منداڵ بکەیت، منداڵ جیاوازترە لەو عالەمەی کە کەویتەوانێ سەر پەیمانگای هونەرە جوانەکان یا ئەکادیمیە. نەخ منداڵە بێت لە پێشە وای ڕابێنیت کە شتەکان زۆر ئاسانن. ڕاستە ڕاست، ئێستا تۆ هەر کە هیچی لێ نازانی، بەڵام وانە تۆ خۆت هەوڵت بۆ نەیاوە. ئەگینا هەموو منداڵێک هەرێکی تیاش ڕاست لابۆت خود هەرێکی یاوە بە هەموو دروستکراوی. زۆر باشە مامۆستا، ئێستا بۆ من ئەڵێم کە دەستی ڕسمم نییە، بەڵام هەندێک منداڵ هەیە، ینی هەر لە تەمەنێکی کەمەوە بێ ئەوەی کە فێریش بکرێ خۆی هەندێک هونەری وێنەکێشان دەزانێ، دەستی هێڵی باشە. ئێستا من کە هێڵێک دەکێشم، بۆ منە لە سەرەتای هێڵەکەەوە تا ئاخری هێڵەکە دەستم ئەلەرزێ، خوا زۆر خوار و خێرش دەرئەچێت. بەڵام هەندێک منداڵ یعنی هەر لە تەمەنێکی کەمەوە توانای کێشانی هەندێک هونەری هەیە، هەندێک وێنەی هەیە. ئەمە هۆکارەکەی بۆ چییە گەڕێت؟ ینی هونەرە لە تاکەکەیە؟ وەکو پێم وتیت، هەموو کەسێک مەوهیبەیەک هەیە لە تاقەکەی خۆیان، بەڵام کۆمەڵێک مەوهیبەیە خدایەتی هەر لە سەرەتاوە. بەڵام ڕەنگە تۆ هەت بێت مەوهیبەیەک کە دەبێت، شەرت نییە نیگارکێشان بێت، ڕەنگە مۆسیقا بێت، ڕەنگە وەرزش بێت، بەڵام گرنگ ئەوەی ئەو مناڵە خۆی چۆن ئەدۆزێتەوە، خۆی چۆن ئەدۆزێتەوە. ئەمە بە هاوکاری خۆی، مامۆستای، باوکو دایکیش. زۆر باشە، با هەستینە سەر ئەو بۆردە، هەندێک وێنەش بکێشین. مامۆستا گیان، ماجکەکانیش لە لای ئێمەیە. لای تۆ بێت؟ لای تۆ بێ، گومان. باش، تۆ لای ئێمەیە. بەڵێ. مامۆستا، شتێکمان بۆ بکێشە و پێمان بڵێ دایک و باوک چۆن بتوانن مناڵەکانیان فێری وێنە کێشان بکەن. زۆر چاکە. سەرەتا بۆ هەموو باوک و دایکێک، بۆ هەم مامۆساش، سا زۆر مامۆسامان هەیە لەوانەیە مۆسیقی بێت. دروستە. یا شانۆکار بێت، نەتوانێت ڕسم بکات، بەڵام ئاسانترین شێوە لە دنیاە هەرچی من و تۆی بینین، هەر شتێکەی بینین، کۆمەڵی شێوەی ئەندازەیمان هەیە. بۆ نمونە سێگۆشە، چوار گۆشە، لاکێشە، بازنەی، هێلکەی. هەرچی من و تۆی بینین و خەڵکی بینێت بەدەر لەمانە نییە، مستحیلاتە. یعنی ئەبێ شێوەیەک لەم شێوانە، دوانی تیابێت، سیانی تیابێت، ئەبێ هەبێت. لە وێنەکە. لە وێنەکێشانە. ئیتر تۆ بینایەک دروست دەکەیت، ئەوە بیناکەیە. پەنجەرەکەی بۆ دروست دەکەی و پەنجەرەیەکە. تەیرێک دروست دەکەیت، ئەسپێک دروست دەکەیت، زەلامێک دروست دەکەیت، هەر شتێک بتەوێت. جاران منداڵ کە مامۆستا پێی وت بە ئارەزووی خۆت وێنە بکێشە، سێ هەشتیە کرد. جا یەک ڕووباریشمان هێنایە خوارەوە. ئاوەشی کرد، ڕووبارێکیشی ئاوا هێنایە خوارەوە، بڵین لاکێشەیەکیشی کرد و ئاوەیەکی کرد. زۆر ڕاستە. ئەو مناڵەی کە واکات، بەڵێ هەموو شتەکانی جوان بینیوە. ڕاستە کە شاخ سێگۆشەیە، بەڵام کە دوو جار ئاوە کردیەوە سەری، سێم جار پێڵی ڕاست دەکەی سێگۆشەیە، بەڵام بەو سێگۆشە ڕێکەنە، چونکە شاخ بەرزی و نزمی تایە، خواروخێچی تایە و هەر هەشتەکەشە. ئەم مناڵە ئەچێتە مێشکەوە، تەواو جارێکی تر لی دەرناچێت. مەسەرەن درەختەکەی کردووە لە لاکێشە، ڕاست دەکات، لاکێشەیە، درەختەکە لاکێشەیە، بەڵام بەو ڕێکیەنە، مەسەلەن خواروخێچی تایە، لقەکانی بۆ کردووە لق، وردە وردە لقەکانی بۆ جیاکات. من مامۆستاکانی هونەرم ئەم فەنانیان پێنەوتم مامۆستا. زۆر زۆر ئێساش بەداخوانێ لە بڵێن لە قۆناغی خوێندنمان زۆر مامۆستامان. گوێی نایەتێ یان لە ئیدارەکانە ئیهمالیەکەن ئەگینا هونەری وێنەکێشان هونەرێکە ئیتر پێی ئەڵێن شەیخ الفنانین ڕەسان یعنی جوانترین شتە جا با بینەوە سەر ئەوەی کە بڵین چۆن لە کێشە و سێگۆشەمان باس کرد. بەڵێ با بزانین چۆن بەکاریێت بۆ دایکان بۆ باوکان بۆ ماڵەکان چۆن بەکاریێت. هەمووی خەتاتیە بە کەڵک نایەت هەرەمان باشترە مەسەلە مناڵ لە سەرەتا هەندێک شت هەیە کە ڕۆژانە ئەیبینێت ڕۆژانە ئەیبینێت حەز ئەکات ئەو شاخ و داخەکەمان کردەوە هیچ دارەکەشمان کرد مەسەلەن بۆ نمونە چۆلەکەیەک ئەبینێ نازانێت چۆن دروستی بکات بەڵام گوڵێک ئەبینێ بەڵام کە چۆلەکەیەک ئەبینێت پێی ئەڵێیت ئەڵێیت ئەمە هێلکەیەکەیە. هێلکەیەکەیە. ئەمەش بازنەیەکی پێوە نووسێنم. سێ گۆشەیەکیشی پێوە نووسێنم. دوایی لێرەوە سێ گۆشەیەکی کەی پێوە نووسێنم بەڵام ئەی هێنمە ناوە. ئەمانە ئەکوژێتەوانێ. بێگومان. کلکیشی بۆکەم. سێ گۆشەیەکی کەش بۆ قاچی. بۆ قاچەکەی تری بوو بە چۆلەکە بۆی بەڵام تۆ دوایی وردە وردە خۆی یەت چاکێکات ئەم گۆشە و نەرمونیانەی ئەمە وەکو ئەساسەکەیەتی بە کاڵیە کێشرێ دوای ئەوەی تر حتمما ئەوە بیرم چوو دەبێت هەموو شتێک لە سەرەتای بگە قەڵەمەکە منداڵ زۆر بە کاڵی بیکێشێت دەستی ڕابێت بە کاڵی بۆ چونکە کە بە کاڵی کردت ئەگە غەڵەتیش بکەیت دوایی تۆزێت تۆختر ڕاستیەکەیتەوە ئێستا مەسەلەن هەمومان غەڵەت دەکەین سا منیش منیش ئەگەر بێت و بڵین مێ زەلامە دروستکەم بە کاڵیی کەم ئەگە غەڵەتیش بێت غەڵەتیش بێت دوایی چاکێکم ڕاستە هەموو شوێنەکانی بۆ نیشانەکەیت ئەگە غەڵەت بێت چاکێکم بەڵام هەندێک مەسەلەن مامۆستا لەگەڵ ڕێزمدا یەکەم شت یەت لە یەکی سەتایی یەوانێ بۆیاخی پێ بەکارێنێ ئەمە من وەکو تەجروبەی خۆم پێویستە قوتابی هەتا مەرحەلەی نۆش قۆناغی نۆش بۆیاخ بەکار نێنێ چونکە ئەو قەڵەم ڕەساسی کە بەدەستێوێتی قەڵەم ڕەساسی کە بەدەستێتی هەموو ڕەنگەکانی تایە هەموو هەموو ڕەنگێکی تایە چونکە ئێستا ئەمە ئەگەر ڕخسەتم بێت ئەمە دابنێم. مامۆستا هەر بیە بە من بۆی دوای باش هەر کاتی ویست خۆم ئەتێمەوە. ئەگەر بێت و سەیری هەرم قەڵەم ڕەساسێکی زۆر عادیشە دایمە بە کارەکانی خۆم ئەڵێم یعنی ئەڵێم وەرە تۆ لە کاڵەوە دەست بێنە. هەمان قەڵەمە کۆمەڵی ڕەنگی تایە جا پێڵم وەرە دەست بێنە لە تۆخۆ بڕۆ. کەواتە تۆ بەم قەڵەمە ئەتوانیت زەرد، سەوزی کاڵ، شین، سوور، قاوەیی، مۆر، شین، ڕەش هەمووی دەربێنی. هەر بەو قەڵەمە. بەڵێ بەم قەڵەمە زۆر جام بۆ خوێندکارەکانی خۆم باسی یەکەم یان ڕەسمیان پێ پیشانێم کە دروست کراوەتەوە. سەیرەکەی کە سەیری یەکات ئەڵێ بەڵێ مامۆستا ئەمە قژی زەردە و چاوی سەوزە. ئێ خۆڵە مەرەو قەڵەمەیە. لەبەرئەوە قوتابی گوناحە بۆیاخ بەکاربێنێ چونکە دوای ئەوە تووشی ڕەنگکوێری ئەبێت یعنی ئەگەر بەڵێ چونکە ئێستا زۆر ئێستا زۆر ڕەسام هەیە بڵین لەوانەیە بڵێم خریجی ماحەدیشە ڕەنگکوێرە بۆ کە تابلۆیەکی بۆ دائەنیت یا شتێک ئی تێ دروستی کەتوانێ ڕەنگەکە ئەبینێ بەس نازانێت لە چی و چی تێکەڵایی کا دروستی کاتەوە ئەمە پێ وترێ ڕەنگکوێر بەڵام کە قوتابی یا خوێندکارێک بەم شێوەیە هاو وردە وردە فێر بوو وای لێت خۆی کە ڕسمێکی دروست کرد ڕەنگ ئەبینێت ڕەنگ ئەبینێت هەستەکات جیاکاتەوە ڕەنگەکان ئەو کاتە پێویستە بایەخ بەکاربێت. باشە مامۆستا هەندێک جار هەندێک ڤیدیۆی فێرکاری شتە بینین ینی هەندێک وێنە ئاسانەکان بۆ منە ئەم ڕوخساری کە تۆ کێشا شێوە هێلکەیەکی کورد چەند هێڵێکە لە ناوەڕاستی بڵین شێوە هێلکەیەکەیە کێشا دواتر ڕوخساری لەسەر دروست دەکرێت ئەمە یان چۆن لە چ هەنگاوێکەوە لە چ قۆناغێکەوە بۆ مناڵ ئاسانتری بکەین فێری بکەین هەندێک جار بە چەند بازنەیەک دەم و لوت ئەکێشرێت چەند بازنەیەکە کێشە دوای لێو بە شێوازێکی زۆر جوان لێوی تیا دەرەهێنرێتەوە. زۆر چاکە ئەگەر بەمە بیکەم ئاساییە بە دڵی خۆت دەرکەوێت چونکە ماجیکەکانتان ئی خەتاتیە ئی ئەنی نوکی قەڵەمەکەش فەرقەکە وایە؟ طبعا ئەوە نوکی نوکی هەمووی نوکی خەتاتیە. نوکی خەتاتی فەرموو ئوستاز با لەسەر دەموچاو بۆ بەعام بڵین کە ئێمە ئەڵین هێلکەیی ئەمە ئەمە گەر هێلکەیەک بێت ئەم هێلکەی ئەکرێ بە سێ بەشەوە ئەکرێ بە سێ بەشەوە بەشی سەرەوەیان تۆزێک گەورەترە لەم دوو بەشەی تر. مەسەلەن ئەمە بەشێک ئەمەش بەشەکەی تر. من بە خوێندکار ئەڵێم ئەڵێم کە ئەمە و کرد ئەگەر غەڵەتیش بوو گریمانێ ساوە من غەڵەتە. یین بەشی یەکەم جیاکەم ناوەڕاست جیاکەمەوە ئەمە سابتە. ناجوڵێت ئەتوانم ئەمە گەورەی کەم بچووکی کەمەوە توانم ئەمە گەورە کەم بچووکی کەمەوە لێرەیە ئێمە شوێنەکان نیشاناکەین برۆ چاو ئەمەش ئەبێ بە لوت کەواتە بەشێکمان بەشێکی کاکرێ بە سێ بەشۆ بەشی ناوەڕاست برۆی تایە چاوی تایە لوتیشی تایە لەگەڵ گوێچکەش ئەم گوێچکەیەش یەتە ئێرە داوە ئەم بەشەی کە ئەمێنێت ئەبێ بە قە ئەم بێت ئەگە بچووکتر بێت ئاوایشی لێکەم چاکشێکم ئەم گەورە بێت بچووکێکەمەوە بچوو بێ گەورەیەکەم. یانی هەر سێ بەشەکە ڕێک ئەبێ قیاس یەک بن؟ نا بەشی سەرەوە ئەمە یەک تۆز لەوانی کە گەورەترە. تۆز لەوانی کە گەورەترە. ئەمان گەورەترە بەڵام ئەم دوو بەشە یەکسانن ئەبێ بەقەدەر یەک بن. ئەم بەشە وتمان برۆی تایە. باشە. چاوی تایە. لوتیشی تایە. طبعا خەت نییە شتێک نییە لە ڕسما بڵێ خەت بێت بەجێ بێڵی ئەبێت بەدەست بیێن یعنی دروستی کەیتەوە خۆت ئەو خەتە دروستکەی ئەم بەشەی تیان ئەبێ بە دەم چەناگەش. دوایی تۆ بە ڕووناکی و تاریکی بە سێبەر و ئەم شتانە. هەموو شوێنەکانی بۆ نیشانە ئەەکەی. گرنگی شتێکی کەش لە دەموچاوە مەسەلەن کە تۆ ئەم چاوە ئەەکەیت بتەوێت چاوەکەی بەرامبەر بکەیت ئەبێ ئەم بینە یعنی چاوێک بۆ چاوێک چاوێکە بینی ئەم دوو چاوە ڕاستە چاوێکە لە کۆتایی چاو بۆ کۆتایی لوت چاوێکە بە درێژی بە درێژی بە درێژی ئەمە قیاساتە هەمووی. ئەم بەینە چاوێکە. کۆتایی دەم ناوەڕاستی چاو ئەبێ بە کۆتایی دەم ئەم سەر و سەر ئێمە باسی وا ئەکەین بە عام مەسەلەن هەیە دەمێکی بچووکی پێوەڵە دەم نقلی ئەمان جیاوازە تو بچووکە هەیە دەمی گەورەیە ئا بەس ئێمە باس لە ستاندار عامیەکەین یعنی ناوەڕاستی چاو ڕێک کۆتایی دەمە بێت مش چەناگە ئێمە ئەم بازنەیەمە ئەم هێلکەیەمان هەیە ئەم دەم و چاوە بە هەموو شێوەیەک بگۆڕێت ڕووبکا بەولا ڕووبکا بەولاوە لە پشتەوە بێت لە قەراغەوە بێ ئێمە هێلکەیەکمان ئەبێ هەبێت لە دەم و چاوە ئەم دەم و چاوە گریمان ڕووی کردووە بەولاوە ئەم رۆیە بچووک دەرەکەێتەوە ئەم جارە هێڵەکەی ناوەڕاستە بیتە تەنیشتەوە بەڵێ بەڵام لێرە هێلکەیەکەمان هەیە لەم لاوە هێلکەیەکەمان هەر هەیە. هەر هەیە بە هەموو شێوەیەک. ئەم دەموچاوە ڕووی کردەوە بۆ لاوە پشتە سەر دەرەکەوێت کەواتە تۆ لێرەوە بێ چەندێک دەرچوویت ئەبێ ئەوەنە بێیتەوە بۆ پشتەوە. بۆ قژ. مامۆستا یەک وێنەی مناڵانەمان بۆ بکێشە فیلێ بێ زەرافەیە بێ نازانم خۆ چ بە مێشکتایەت. بەڵێ باشە سەرچاو. مناڵ زۆری حەز لە ئەسپە. نوکی قەڵەمەکەمان شکا ئەسپ. مناڵ زۆر حەزی لێتی. با ببینین. جا هەموو جارێک زۆر نزمە ستاندەکەتان. عەفومان کە وەڵا بەرزمان نەکردۆتە گینا بەرزیشە بێتەوە. قەیناکێشەیەک نییە. تەوان ئەسب یەکێکە لە جوانترین گیانەوەر کە خودا دروستی کردووە لای منەوە هەمووشی بەلاکێشە و سێگۆشە و شتانە دروست دەکەین. بۆ تۆخێکم و وەڵم بە کامێرەکە دەرکەوێت گینا بە کاڵیکم. ئەمە بێ چەند جارێ دایک و باوک لە پێش چاوی مناڵەکەیا بیکەنەوە دروستە ئەم شێوازی sketch انە بۆ نمونە؟ بەڵێ بەڵێ ئەگەر بتوانن ئەوە مامۆستا زیاتر مامۆستا کاریگەری هەیە چونکە مامۆستا گەر لە دەرسێکا یەک شتی پێ بڵێ بیرچونەوەی نییە لە ماڵەوە بۆ خۆی تەمرینی تیاکە ئەگەر ئارزوی هەبێ لاکێشێکمان هەیە گەر ئەمە لاکێشێک بێت سێگۆشەیەکی پێوە بنووسێنین. ئەمە سەرەتی ملێتی. ملێتی. سێگۆشەیەکی کەشی پێوە نووسێنین. ئەمەش سەرەتی. ئەو بۆ سەری. سێگۆشەیەکیش لێرەوە نووسێنینەوە بەمەوە. ئەو قاچێکی. لاکێشەیەکیش لێرەوە هێنمە خوارەوە. ئەمە وەکو شێوە هەمووی بەس لاکێشە و سێگۆشە ئەسپێکمان کرد. ئەسپێکمان دروست. ئێستا شکڵەکەی تیایە. شکڵەکەی دروست دەبێ بەڵام تۆ وردە وردە مناڵە ڕاهێنیت ئەمانەی پێکەیت کە جارێک ئەمەت پێکرد جارێکی تر وردە وردەیەت ئیتر ئیشی تیاکەیت ئیش لە بنەکانە یەکەکە. شوێنی دانیشتنەکەی بۆ کەی دەڵێ ئێمە شوێنی دانیشتنەکەی بەڵێ بەرز دەبێتەوە. قاچی ئەڵێ سێ گۆشەیەکە پێی ئەڵێ ئەمانەی هەمووی پێی ئەڵێ بە مناڵەکە سێ گۆشەی چێتە ناو لێرەوە قاچەکەی کە یەت بەس بچووکتر دەرەکەوێت هەمان سێ گۆشەی پێوەیە. سەری خۆی ئەسپ سێگۆشەیە بەڵام دوو بازنەمان هەیە. دوو بازنە هەر لە سێگۆشەکە. ئەمە کێشانەکە ئاسانترەکە. کێشانەکە ئاسانترەکە بۆیە ئەم دەم و مۆز و ئەم چەناگەی دەربخەیت چکە کە تۆ هەر سێگۆشەیەکت کرد سێگۆشەیەکت کرد مناڵەکە بەس بە سێگۆشەکە ئیتر ئەبێتە کێشە لێی ئەبێتە کێشە لێی چۆن چەناگە و لمۆز و شتی بۆ بکە بەڵام پێی ئەڵێ ئەڵێ بازنێکمان هەیە لێرەوە یەک تۆز دەرچوە باشە بازنێکمان هەیە بۆ خوارەوە ڕۆشتوە. یانی توانین پێشەوەی مناڵەکەمان فێری وێنەکێشان کەین فێری ئەم سێ گۆشە و چوار گۆشە و ئەبێت ئەبێت دەستی بڵێ بڵێ وەک وتم دەستی یاری پێ بکات هەنگاو فێری ئەو دەست یاریکردنەی تۆ بکەین. بەڵێ کاڵی و تۆخی بکات تۆخی و کاڵی خەتی خوار و خێچ بارزی خۆی بهێنێت دەستی نەرم کات ئێستا من خۆم لەوانەیە بڵم ساڵێک بێت تەختیتم نەکرد یەکێ دانیشت بێت بیکەم دەستم ڕەق بووە وەکو جاران نییە وەڵا. یان دەستت نەرم بێت کە. ئەی دائیما بێ ئیش کەیت دەستت نەرم بێت خەتەکانی فێرکەیت ئەوەی فێرکەیت چوار گۆشە دروستی کات بازنە ئێستا ئێمە مەسەلەن بازنەیەکەکەین بەڵام تەلەبێک بێنی پۆلی دوو بڵێ بازنەیەک بۆی ناکرێ بەو شکڵ ئەبێ دەستی ڕابێنیت هێلکەیەک کات ئەمە بکە بەلحاڵ ئەمانە کایکەین و بڵین وردە وردە دێت تۆ ئیشی تیاکەی بۆی تا ئەیکەی بەو شتێک کە خۆی ئەی حەزی لێتی. ئینجا ئێستا ئەو چوار گۆشە و شتانەش بسڕیتەوە ئینجا ئەسپەکە شکڵی خۆی ئەبینێتەوە ڕێک. بەڵێ ئا بەس ئێمە من دایمە ئەڵێم ئەڵێم ڕەسام نابێ لاسیکی پێ بێ. ئەمە کە بە قوتابی ئەڵێی بە خوێندکارێک ئەڵێی خۆی بیر بکاتوانێ بۆچی لاستیکم پێ نەبێ لەبەر ئەوەی تۆ هەوڵ بەی لە پێشە هێڵکاریەکەی بە کاڵی بکەیت بەس خۆ چاوە لێ بێ ئەگەر ویشیشی تیا کرد کێشەیەک نییە. چونکە بۆ تۆ بە کاڵی کردوتە بە تۆخی کەیتوانێ و تۆخێکی توانێ کاڵەکە ون ئەبێت نامێنێت سەرەتا تۆخی و کاڵی فێرکەیت ئەم خەتانەی فێرکەیت دەستی نەرم کەیت با بە ئارزوی خۆی بتوانێ بیجوڵێنێ وهێ ناوێت دەترسێت چە تۆ وتت خەتێ بکێشم دەستمە لەرزێ ئێ ئەمە ئەوەیە فێر نابین ئەبێ دەستی ئەو مناڵە ڕابێنیت بە ئارزوی خۆی بیهێنی و بیبە. دوای ئەوە بازنەی پێ بکێشیت دانەیەک نابێت دوان سیان چوار بیکێشە من بە تەلەبەی حەبۆنەوەکان ئەمای پێەکەم کاڵ و تۆخی کاڵی و تۆخی بە کاڵی توێنێکی ترمان بۆ بکێشە با منش ڕێک ئەو پرسیارە لێ بکەم کام ئەنی هەنێک جار لە ناوەندەکانی خوێندندا زۆر کەم بایەخ بە هین ئەدرێت ینی بە بابەتە هوەرەکان و وەرزشەکان ئەدرێت هەنێک جار هەیە لە هەفتەکەیە مناڵەکان یەک دەرسیان هەیە ئەویش هەنەجا مامۆستای بیرکاری مامۆستای بیرکاری بۆ زۆر بەناوبانگە دەرسەکەی بردووە هەندێک جاریش یانی کە مامۆستاکە ئەو 30 خولەکە یاخود ئەو 40 خولەکەی هەیە ناتوانێت بە پێویست پەیامەکەی بۆ قوتابیان بگەێنێ ئەمە تا چنێ ئادائی مناڵەکە هەندێک جار مناڵەکە وەکوتمان خۆشی بەهرەیەکی هەبێ ئەو بەهرەی بمرێ ناتوانێت بیدۆزێتەوە باشە من خۆی پێشتریش خوێنم کرد من لەسەر سیستەمی خوێندن ڕێزمدا لە کوردستان لە سەرتاوانێ بە خوێندنی منیشەوە بە خوێندنی ئێستا ژە خوێنێ هەمووی سەقەتە هەمووی سەقەتە دەری تۆڵی من لە سەعاتێکە لە 40 دقەیە لە 40 دقەیە هەفتەیەک دەرسێکت هەبێت ئەو تەلەبێ حەزیشی لێبێ چۆن بتوانی فێری بکەیت مامۆسا بەس ئەوەیە لەو 40 دقەیە ئەتوانێت جاری وا هەیە ڕسمێکین بە دوو دەرس خۆم ڕسم ڕسم بۆ تەلەبە کردو بە دوو دەرس دوو دەرسی خانوو یعنی بە دوو هەفتە وام کرد دوو هەفتە ڕاستەکەی ئەی ئەمە ئەمە یەکەمیان هەر بیر نامێنێت تاوی دومیانە کێش ڕەحمەتت لێ ڕەحمەتت لێ بێ لەبەر ئەوە مامۆسا بەس یاریدەدەرە یاریدەدەرە بۆ قوتابیەکان پێی ئەڵێ تۆ ئەمە ئاوای بکەیت بەڵام قوتابی خۆی لەسەرێتی لە ماڵەوانێ ئەگەر ئارەزوویەکی هەبێ لە جیاتی چوار سەعات ئیشی کۆمپیوتەر بکات دوو سەعات بیکا بە کۆمپیوتەر دوو سەعاتیش یکا بە بێگومان دایک و باوکیش لەمە ڕۆڵە بینێ. بەڵێ تەبعەن باوک و دایکی ڕۆڵە بینێ. وێنەیەکی ترمان بۆ بکێشی مامۆستا بۆی هەم دایک و باوکانیش هەم مناڵانیش ببینن بیرۆکەیەکی لێ وەرگرن شتێکی مناڵانە بێ خۆ لە مێشکتا بێ. بەڵێ باشە. با توتیەکیان بۆ کەین. باشە با توتیەک بێ. توتی بێت کوڕە ئەم تەیر الحبە نازانم چیە هەرچی بکەین. مامۆستا با لە خولەکێک ئەوە بکێشین من لەگەڵ ئەو پرسیار و لەکەم چی پەیامێک هەیە یعنی خۆت بۆ دایک و باوکان بێ بۆ ناوەندەکانی خوێندن بۆ بۆی بەڕێوبەرەکان بێ بۆ مامۆستایان بێ وێنەکەش بکێشە و قسەشمان بۆ بکە ئەگەر ئەتوانی. بۆ سەرەتا بۆ وەزارەتی پەروەردە حکومەتی هەرێمیش من یەک داواکاریم هەیە کە توانم بڵێم ئەوە ئەبێتە زۆر کارێکی باشتر بۆ سیستەمی خوێندن بەڕاستی سیستەمی خوێندنی ئێستا زۆر زۆر سەقەتە چونکە ئارەزوەکانی منداڵ ناهێنێتە دی دوای ئەوەش وەکو ئەم تووتیەی کە ئێستا ئەیکەم چۆن شت ئەڵێتەوە هەرچی خوێندکارمان هەیە هەرچی خوێندکارمان هەیە و هەرچی دەرچووەکانیشمان هەیە هەر هەمووی وەکو ئەم تووتیە ئەیڵێتەوە هەنێ ئەگەر ئەگەر دکتۆر بێت ئەگەر وەکو من مامۆسایەک بێت هەر شتێک بێت. حەزم کرد پەیامەکەم باشتر بگەێنم بۆ ئەم ڕسمەش هەر ئاوا ئەمە با هەر بە کورتی پاقلاوەی یەک بازنەیەک دوایی تەبعەن کلکی بۆ زیاکەیت و دەنوکێکی بۆ بکەیت چاوەکەشی بۆ بکەیت بەنیسبەت پەیامەکەمەوانێ من ئەڵێم بۆ وەزیری پەروەردە لە ساڵی داهاتوو ئەتوانین یەکەم ساڵ هەوڵێکی ئەوە بین ئەو قوتابی کاچێت هەی قۆناغی یەک هەم وەکو پێشن چ دەرسێکی خوێن و با بیخوێنێ هەمووی با بخوێنێ بەڵام لە قۆناغی یەکەوە بۆ شەش با کەوتن نەبێت تۆ مامەسای زانستیت ساڵێک دوان سیان چوار پێنج شش ساڵ لەگەڵ ئەو تەلبانە تا ڕۆی لە کۆی ئەم شش ساڵە بۆ دەرەکەوێت لەم پۆلی تۆیا چوار تەلەبە لە زانستا زۆر زیرەکە من مامۆسای هونەرم چوار تەلەبە هەڵبژێرم مامۆسای بیرکاری چوار هەڵبژێرێت ئەمە هەڵبژێرێت کە ئەچێتە حەوت بۆ نۆ لە حەوت بۆ نۆ با کەوتن هەبێت بەڵام چۆن مەسەلەن لەم مەنتیقەیە پێنج مەکتەبی سەرەتایی تیایە تۆ مامۆسای من مامۆسام سیانی کەشمان هەیە تۆ زانستیت تۆ پێنج تەلەبە زیرەکە دەیە چوار مەکتەبەکەی کەش چوار 20 تەلەبەی زیرەکیان هەیە بوو بە چەند 25 هەر لەو مەنتیقی خۆیانە حەوت بۆ نۆ هەیە با ئەم زانستانە یا هونەر یا کوردی یا بیرکاری حەو بۆ نۆ بەس بێت بەس بیرکاری بخوێنێت کەوت کەوت نەش کەوت ئەتوانێت سێ ساڵە تەواو بکە ئارەزووی لێبێ چێتە مەحەدێک حەزیشی لێ بوو بخوێنێت دوانزەکەش تەواوەکە یعنی بە هەر حاڵ ئەوەی کە من مەبەستمە بیگەێنم کۆی 18 ساڵی تر ئەگەر ئەم ساڵ بێتەوە دەست پێ بکەن لە دوای 18 ساڵی تر جیلێکت ئەبێت بە مانای کەلیمە جیل چونکە ئەوەی کە حەزی لە طبە طبە خۆی ئەڕوات ئێستا تەلەبە هەیە من ڕەفیقمە لە جامیعەیە لە کولێگە خوێنێت ئەڵێ باوکو دایکم بە زۆر نردویانم ئێکاتە من هیچی نەبوو بەس ئەو حەزی لە کولێکی ترە بەس ئەگەر بێت وەمە حکومەتی هەرێم و وەزیری پەروەردە ئەمە جێبەجێ بکەن من گرەی گرنتی ئەوە ئەم 18 ساڵی تر جیلێکمان ئەبێت بە مانای کەلیمە جیل بۆ نمونە نەخۆش پێویستی نییە بچێتە دەرەوەی وڵات بە عەکسەوە لە دەرەوەی وڵات نەخۆشیت بۆ چونکە تۆ بە ئارزوی خۆت هاتووی ئێستا حەزت لەم پیشەیەتە ئێستا بەیانی هەڵبکەنن لەم ئیشە و بڵێن وە ئیشێکی کە بکە لەوانێ بۆت نەکرێت من تەلەبە هەیە کاتێک کە جەبر و ئەمانە ئەخوێندرا کۆی معدلاتی دەرسەکانی کەی سا 85 جی بەرەکەوت دوو ساڵ لە جەبرا گەڕایەوە دوو ساڵ لە جەبرا کە حەزی لە بیرکارێکە نەبوو وازی لە مەکتەب هێنا بەڵام ئەوەی کە وازی لێ هێناوە حتمما هەیە هەیە زۆقێکی کێ هەیە من بۆی ئەڵم دۆزینەوەی بەهرە و تواناکانی مناڵ بەم شێوەی ئێستا نادۆزرێتەوە شش ساڵ ئێستا بە وابزانم لە یەکۆ تا سێ کەوتن نییە با بێ بە شەش بەڵام کە کەوتە حوت جیای کەرەوە. زۆر باشە مامۆستا. کۆمەڵ کۆمەڵ تەلەبەکان جیای زۆر باشە مامۆستا گیان دەست خۆش بێ سپاس بۆ فێرکارەکە و سپاس بۆ تەواوی زانیارەکانیشت. خۆشەویستان دەوری یەکەم پێش.